لە چوارچێوەی هەڵمەتی ئێزەمنیەکانی کەرکووک بۆ ڕاوەدوونانی تێرۆریستانی داعش و شانەنوستوەکانیان پۆلیسی ئامادەی کەرکووک لە ناوچەی شەریکەی تارق سیڤیە کەسیان دەستگیر کرد کە گومان دەکرێت لە دواییین پەلاماری داعشدا هاوکاری تێرۆریستانیان کرد بێت. ئێزە ئەمنیەکانی کەرکووک هەڵمەتێکی گەڕان و پشکنینیان لە گەڕەکی کۆمپانیای تاریقی شارەکە ئەنجامدا و لای خۆشیەوە عەمید خەتاب عومەر فەرماندەی گشتی پۆلیس ڕایگەیاند ئەم جۆرە هەڵمەتانە بەردەوام دەبێت تاکو کەرکووک بە تەواوی لە تیرۆریستان پاک دەکرێتەوە. بۆ ئەوەی کە خەڵکی شارەکە دڵنیاکەینەوە خۆشمان دڵنیابین کە هیچ شتێک لە هیچ شوێنێکە نەماوە و نییە، بۆیە هەموو ئەو شوێنانەی کەوا حەدەسەکانی لێ بۆ ئێمە ئەبێ تەفتیشی بکەین و تەفتیشەکەشمان بۆ نییە خوانەخواستە عزیەتی خەڵک بدەین. ئێمە داوا لە ئەو هاوڵاتیان ناکەین کە ئێمە دین ماڵەکانیان تەفتیشەکەین وەکو مزگەوتە چینە ژوورەوە، یعنی احترامی ماڵەکە زۆر بەڕێزەوە ئەچینە ژوورەوە، ئەوە نییە بچین خوانەخواستە بەتونی و بەشینوانە. ئێمە تەفتیشەکەین، داوایان لێکم هاوکاریمان بکەن بۆ ئەوەی کەوە بە شارەکە ئەمین و ئەمینتر بێتەوە. لای خۆشەوە عەمید یادگار فەرماندەی گشتی فەوجەکانی پۆلیسی ئامادەش ڕایگەیاند لە هەڵمەتەکەدا سیڤیە گومان لێکراو دەستگیر کراون و لە ژێر لێکۆڵینەوەدان و دیژی ئێزەکانیان بە تەواوی لە ئامادەباشیدان و توانای ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراویان هەیە. مەبەست لەم پشکنینە بۆ دوو مەبەست بوو، مەبەستی یەکەم بۆی دڵنیاکەین کە هاوڵاتیان کە هێزەکانی پۆلیس ئەو شوێنانەی گومان لێکراوە بچنە بی پشکنن و بزان چی لێو و ئەو شوێنانە کە کاتی خۆی لە ڕۆژی 21 مانگی ئەیسادیان یەکە تیرۆریستان بیکەینە هەدەفی ئەساسیمان. دیار ئەم گەڕەکەش کە خۆتانە بین لێرەوە تیرۆریستان هاتنە ژوورەوە، بۆیە لەسەر زانیاریەکان کە هەمان بوو کێرەی چەبوو لە شوێنە گومان لێکراوەکان پەیاممان ەوەیە ئێمە پیانەڵین بە دڵنیاییەوە بخەون چکو پۆلیس نەنووسووە و ئەوەی لە توانامانە بێ شەو ڕۆژەخەی نەسەرێک بۆ خزمەتکردنی هاوڵاتیە. سەرجەم هێزە ئەمنیەکانی کەرکووک شەو و ڕۆژ هەڵمەتی چۆمالکردنی گەڕەکەەکان و گوندەکانی دەوروبەری کەرکووک ئەنجام دەدەن، ئەویش بە ئامانجی دابینکردنی ئەمن و ئاسایشێکی بەرقەرار بۆ هاوڵاتیان. فەرماندەکانیش دەڵێن پۆلیسی ئامادە سەرجەمیان ئامادەیان تێدایە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.